لە ڕۆژی جیهانی مامۆستایاندا مامۆستایانی دەڤەری گەرمیان باس لە خراپی ڕەوشی پەروەردە و فێرکردن دەکەن لە دەڤەرەکەیان هاوکات ئاماژە بەوە دەکەن کە بە هۆکاریەوەی حکوومەتی هەرێمی کوردستان موچەی مامۆستایان دوادەخاو سیستەمی ئیجباری لە پێدانی موچەدا پەیڕەو دەکا ئەوان بایکۆتی خوێندنیان کردووە و نایشارنەوە کە نزیکەی هەزار قوتابی لەو دەڤەرە وازیان لە خوێندن هێناوە خۆی لە خۆیان بایکۆت زەرەرمەندی یەکەم تیایە قوتابیە و ئەگەر ئاوها بڕوا گرفتی گەورە دروستەکە بۆ ڕۆشی پەروەردە لە ناوچەکە بە تایبەتی لە سنی سلێمانیە و دەوری دووەم شاهید حاڵی ئەوەیە کەوا زۆرێک لە قوتابیەکان هەر نەهاتنەوە چکە هەست ئەەکەن ئایندیان ڕوون نییە و حکوومەت بەرنمەیەکی باشی نییە بۆ ئایندی قوتابی و پرۆسی پەروەردە خۆی دروستبوونی قەیرانەکە مەترسێکی گەورەیە لەسەر نەخێنوان بوونی کۆمەڵگە ئەمەش بووەوە گەڕێتەوە من ئامارێکم لایە کە بەڕێبەرەتی پەروەردەی کەلار نزیکەی هزار قوتابی دابڕاوی هەیە بۆ ساڵی خوێنی 2015-16 بەردەوامبوونی ئەم بایکۆتە ئەبێتە هۆی زەرەرمەندی بۆ زۆرجێ زۆربەی چین و توێژەکانی کۆمەلگا و بەتایبەتی خوێندکاران و مامۆستایان لە هەمان کادا زەرەرمەندی یەکە من کۆمەڵگاکەمان تووشی سەر لێ شێوایەکی پەروەردەی دەبێت هاوکات لە سنووری بەڕێوەبەرەتی گشتی پەروەردەی گەرمیان بەهۆی پێڕەوکردنی سیستەمی ئیجباری لە پاشەکەوتکردنی موچەدا 122 مامۆستا مۆڵەتیان وەرگرتووە و لە ناوەندەکانی خوێندن دوور کەوتونەتەوە بۆ ساڵی خوێندنی 2016-2017 ژماری ئەو مامۆستایانی کەوا مۆڵەتی بێموچیان وەرگرتووە لە سنووری بەڕێوەبەرەتیەکەمان بەڕێوەبەرەتی گشتی پەروەردەی گەرمیان بە هەرسێ پەروەردەکەوە کەلار کفری خانەقین لە ئاستی مامۆستایانی بنەڕەتی 65 مامۆستا و مامۆستایانی ئامادەیی 55 مامۆستا مۆڵەتی بێموچیان وەرگرتووە زۆربەی هۆکاری ئەو وەرگرتنی مۆڵەتە ئەگەڕێتەوە بۆ کەمکردنەوەی موچە و ئەو پاشەکەوتی کە کراوە لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە و پێدانی موچە کە لە کاتی خۆیان نادرێ وازیێنانی بەلێشاوی قوتابیان لە خوێندن و مۆڵەت وەرگرتنی مامۆستایان پەیامێکە بۆ حکوومەتی هەرێمی کوردستان کە ڕەوشی پەروەردە و فێرکردن لە دەڤەری گەرمیان ڕووبەڕووی مەترسی بۆتەوە ئایا حکوومەت ڕۆژی مامۆستا دەکاتە دەرفەتێک بۆ چارەسەرکردنی و کێشانی کە ڕووبەڕووی و پرۆسە بوونەتەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان